اما پیشکەوتووترینی زانکۆکانی ڕۆژئاوای ئێرانە. لا پیشکەوتووترین زانکۆکانی ئێران و ڕۆژئاوای کیشوەری ئاسیا. خاوەنی ئەزموونی 50 ساڵە لە گەشەکردن و فێرکردندا. لە حەوت پسپۆڕی جیاواز پێک دێت. 6 کۆلیژ لەخۆی دەگرێت. خاوەنی 10 سەنتەری لێکۆڵینەوەیە. هەروەها 7 نەخۆشخانە. خاوەنی 14 تۆڕی تەندروستیە. زیاتر لە 10,000 فەرمانبەر کاری تیادەکات. خاوەنی گەورەترین سەنتەری مەشق و ڕاهێنانە کە بەسەر ئاستی ڕۆژئاوای ئێران دابین کراوە. دەکەوێتە دامێنی زنجیرە چیایی زاگرۆسەوە. ئەم زانکۆیە پەیمانی داوە بە پێشخستنی زانستی پزیشکی و بەدیهێنانی خۆشگوزەرانی تەکنەلۆژی. فراهەمکردنی باشترین زەمینە بۆ فێرکردن و توێژینەوەکانتان. هەموو ئەمانە لە تایبەتمەندیەکانی زانکۆی زانستە پزیشکیەکانی کرماشان. ئەم زانکۆیە لە ساڵی 1968 لە بواری پەروەردە و پێگەیاندنی پزیشک و پەرستاران کار دەکات. زەمینەی دەرکەوتنی داهێنەران و پسپۆڕان بووە لەسەر جەمرەقە جیاوازەکاندا. دەرفەتی کەڵگورتنی بەدی هێناوە. لە پسپۆڕان و دابینکردنی سەرچاوە زانستیەکان باشترین ئیمکانەتی وەرزشی فەراهەمهێناوە. هەروەها بەردەستخستنی توانستی باڵای فێرکاری و پراکتیکی لە هەر 6 کۆلیژەکەدا. ئەم زانکۆیە لە کۆلیژەکانی پزیشکی گشتی، پزیشکی ددان، پزیشکی دەرمانسازی، کۆلیژی تەندروستی و کۆلیژی پەرستاری و مامانی پێک دێت. لە خوێندنی دکتۆرا سەرەڕای دکتۆرای بواری پزیشکی، ئەم زانکۆیە ڕوانامەی PhD دەبەخشێتە خوێندکاران لە پسپۆڕی جۆراوجۆرەکانی پزیشکیدا. ئەو پسپۆڕیانەی کە لەم زانکۆیەدا دەخوێنێن بریتین لە پسپۆڕی سەرکردن، فریاکەوتن، تیشک و سۆنەر، نەشتەرگەری گشتی، هەناوی و تادوایی. لە درێژەی خوێندنی ئەم زانکۆیەدا خوێندکاران لێکۆڵینەوەکانیان لەسەر هەردوو ئاستی تیۆری و پراکتیکی تەواو دەکەن. ئەمە تاکە دەرفەتێکە، هەوڵدانێکە، تازەترین ڕێگەیە بۆ پێشکەوتن. وەرگرتن لەم زانکۆیە بێ ڕەچاوکردنی باری تەمەن یان ڕەگەز یان نەژاد یان ئاین یان ڕەگەزنامەیە. ئەم زانکۆیە هەلومەرجی لەبار دەڕەخسێنێ بۆ ڕکابەری نێوان خوێندکاران و هۆگرانی بەدەستهێنانی زانستی پزیشکی بە کواڵیتی بەرز و بێهاوتە. وەرزی خوێندنی پاییزەی ئەم زانکۆیە لە مانگی ئەیلوول دەست پێدەکات و لە مانگی کانون یەکەم کۆتایی دێت. وەرزی خوێندنی بەهارش لە مانگی شوبات دەست پێدەکا و لە مانگی حوزەیران کۆتایی دێت. وەرگرتنی خوێندکارانی بیانی لە سەرەتای هەر وەرزێکی خوێندن دەست پێدەکات. ئێرە تەنها ئەو شوێنەیە کە ئێوە دەیخوازن تێیدا پێش بکەون. زانکۆی پزیشکی کرماشان. بۆ زانیاری زیاتر پەیوەندی بکەن بەم ناونیشانانەوە.